بە سەرپەرشتی کۆمیتەی محلی گەرمیانی حزبی شیووعی کوردستان و بە ئامادەبوونی هاوڕێی دکتۆر کاوە مەحموود، سکرتێری حزبی شیووعی کوردستان و ژمارەیەک لە ئەندامانی مەکتەبی سیاسی و کۆمیتەی ناوەندی و هاوکات بە ئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە بەرپرسان و کەسوکاری سەربەزی شەیدان لە شارەدی ڕزگاری سەربەشاڕۆچکەی کەلاری ناوەندی ئیداریی گەرمیان مەراسیمێکی شایستە بۆ شەش شەیدی پارتیزانی حزبی شیووعی کوردستان بەڕێوە چوو. سەرەتای مەراسیمەکەش بەلادانی پەردە لەسەر وێنەی ئەو شەیدە سەربەرزانە دەستی پێکرد. هاوکات شەقامێکی شارەدی ڕزگاریش بە ناوی ئەو شەهیدانەوە کرا. هەمیشە شیعەکان خەمخۆری ملەت بوون، هەمیشە ڕوحی خۆیان کردەتە قوربانی لە پێناو بەرژەوەندی گشتی ملەت و بەرژەوەندی گشتی ملەت و نەتەوەکەیان خستووەتە پێش بەرژەوەندی خۆیان. بۆیە ڕوحی شەید ئەحمەد و شەید ئەبوڤیان و هاوڕێکانی پەپولەیەکن و نمونەیەکشین لە هەزاران شەهیدە کوردستاندا کە لە پێناو ئەم نیشتیمانە خۆیان داوە شەید و ڕوحی خۆیان پێشکەش بەم نیشتیمانە کرد. پاش ئەوەی پەردە لەسەر وێنەی شەیدانە لەلایەن کەسوکاری سەربەزی شەهیدەکانەوە لادرا لە ڕێگەی گوتارێکەوە، کۆمیتەی محلی گەرمیانی حزبی شیووعی کوردستان دوو پاتی کردەوە کە ئەو شەیدانە لە سەردەمی قۆناغی ئەنفال و پاش ئەنفالدا ڕژێمی باس و بەکرێگیراوانی باسیان بەچۆک داهێنا بوو. کۆمەڵی پێشمەرگە دیرینەکانی حزبی شیووعی کوردستانیش لای خۆیانەوە نیگەرانی خۆیان دەربڕی کە لە سایەی خوێنی ئەو شەیدانە و هاوڕێ شەیدەکانی دیکەی ئەم هەرێمە کۆمەڵێک لە سیاسیەکانی هەرێمی کوردستان بوونە بە بازرگان. ژیلەمۆکانی کانوی ژیانەوەی هێڵە نهێنەکانی ناو شار لە کەلار و ڕزگاری و کفری و خورمات و تاوغ و کەرکووک بەعسێلود بەرزەکانی پاش ئەنفالیان لەم سنوورە بەچۆکدا هێنا بوو. مخابەرات و ئیستیغبارات و مەفرزە خاسەکانی بەعس کاس و گێژ و هور بوون، هەموو جۆرە پلانێکیان بەکاردەهێنا بۆ دۆزینەوەی سەرەداوی هێڵە نهێنەکانی ناو شار. ئەوە ئێوە و فەرماندە قارەمانەکانتان بوون، درتان بە شەوەزەنگی تاریکی دەدا و پەیامی هەستانەوەتان بە گوێی خەڵکی شاردا دەدا. شەرم ئەکەین کە ئەبینین بەشێک لە سەرکردەوە کاربەدەستانی حکومەتی هەرێم بەسەر خوێنی شەیدەکانمان و قوربانیدانەکانی ئێمە بوون بە بازرگان و خاوەن قەسر و کۆمپانیا. ئەوسا چۆن دژی دژمنان و خۆفرۆشان بووین، ئێستاش ئاوا دژی دز و گەندەڵکاران و ناعەدالەتی دەبین. کەسوکاری شەیدان لە نێوەندی مەراسیمەکەدا وتاریان هەبوو. هاوکات خەڵاتی ڕێزێنان بەخشرایە کەسوکاری سەربەزی شەیدان و تێکۆشەرانی ڕۆژە سەختەکانی خەبات. لە نێوەندی مەراسیمەکەدا هاوڕێی دکتۆر کاوە مەحموود، سکرتێری حزبی شیووعی کوردستان ئامانجوو پەیامی ئەو شەهیدانی بۆ ئامادەبووان ڕوون کردەوە. غەمبار مەبن، ئەوانی ئەمڕۆ بەرپرسن و بەشێک نین لەو سەروەریە لە دڵسۆزی و گەورەی و سەروەریەکانی ئێوە ناگەن. هەڵدانەوەی چەند لاپەڕەیەک لە سەروەری شەهیدان و خەباتگێڕان بۆ گەرمکردن و جۆشدانی کۆڕێکی وانە هێندەی بۆ ڕاچڵەکاندنی میرادگرانە. ئەو پۆلە پێشمەرگە پارتیزیانانە داستانێکیان تۆمار کرد. لەو داستانە ناونیشانی ئەو داستانە ئەوە بوو لێرە ناڕۆم، لێرە ئەمێنینەوە و مقاومەت دەکەین، ڕوبەڕووی کیمیایی و ئەنفال دەبینەوە. ئەمە ناونیشانی ئەو پەیامە بوو کە ئەم پۆلە تێکۆشەرە لەگەڵ پۆلی تێکۆشەری حیزبە سیاسەکانی تر لە بیرمانەشی ئەلێرەدا کۆمەڵێک پارتیزانانی یەکێتی نیشتیمانی کوردستان ئەلێرەدا هەرمابوونەوە. ئەم پەیامە پەیامێک بوو، پەیامی مقاومەت، پەیامی خۆڕاگری، پەیامێک بوو بۆ هەوێنی سەرخستنی ڕاپەڕینی ئازادی 1992. لە نێوەندی مەراسیمەکەدا لە ڕێگەی سینەما ڤیژنەوە ژیاننامەی شەیدان پەخشکرا. ژیاننامەی شەیدان و فرمێسکی ئالی کەسوکاریان ئاوێتە یەک دیبوو. لە نێوان ساڵانی 1989 و 1990 شەیدانی فەرماندە مەحیەددین عەلی خەلیفە ناسراو بە ئەبوڤیان و شەهید ئەحمەد عەزیز حەسەن ناسراو بە ئەحمەد بازۆکە و شەهید ئەنوەر مەجید نادر ناسراو بە مامۆستا ئەنوەر لەگەڵ هەر یەک لە شەیدان شەهید عەزەدین محەممەد خورشید ناسراو بە مامۆستا کەریم و شەهید حوسین هاتف هەمزە ناسراو بە عەمار عەرەبوو، شەهید حەیدەر مووسا نسەیف ناسراو بە هێمن تورکمان لەلایەن ڕژەمی باسو
جاش رو خفروشانی باسه و شهید کرن. او شهیدانه لمیجوی تیوکوشانی شو اکنده به پارتیزانکانی پاش توانی انفال ناسراون. بریار محمد کناوی ریگا. گرمیان.